ماوەیەك بەر لە ئێستا دیاردەیەکی ناموسەری هەڵدان ناو شاری هەولێر ئەویش دزینی سەرەمەزرا بوو. ئەوە بوو دوای کۆکردنەوەی زانیاری توانیمان ئەو کەسە دەستنیشان بکەین کەوا هەڵدەستێ بە دزینی ئەو سەرەمەزرایانە و توانیمان تۆمەتبارەکە دەستگیر بکەین و ئامادە بکەین لە نووسینگەکەمان. دوای لێکۆڵینەوە لەگەڵ تۆمەتبار دانینا بە ئەنجامدانی دزینی ئەم سەرەمەزرایانە. و ئێستا کە تۆمەتبار بنە بە پێی مادە 446 لە یاسای سزادانی عراقی. لێرەدا ئەوەی شایانی وتنە بوترێت ئەو سەرەمەزرایە هیچ نرخێکی مادی نییە، بەڵام لەوانەیە زیانێکی گەورەی جەستەیی هەبێ بۆ هەر مرۆڤێک، وەکو جۆمان لێ بۆ زۆر جار دەڵێن منداڵ خنکاوە لە ناو مەزرادا یاخود کەسێک کەوتوتە ناو ئەو مەزرایە تووشی شکستێکی گەورە بووە. لەوانەیە ئەو کەسە ئەگەر خۆی توش نەبێ کەسێکی نزیکی بکرێتە ناو ئەو سەرەمەزرایە تووشی شکستێکی گەورە بێ، زۆر نرخەکەی لەوە زیاتر بێ کەوا ئەو سەرەمەزرایە دەفرۆشی بێ. مال چەندی؟ 95. 95. بله. دانشجو چند داری؟ اولان. اولان. بله. چی ایش دکی؟ ایش نزارین دکر. ایش نزارین. باشا چی تاوان اکتر زم در بری؟ سرمزرا. سرمزرا دزیا؟ بله. نو شاری هولی ری؟ بله. در چی شوینه؟ پینجا اصارو کن. پینجا اصارو کن. بله. چند سرمزرا دزیا تاستا؟ یکم زرم ها. یکم زرم ها. بله. چند سرمزرا دزیا؟ نازم بخواه همین نماتوریا. ناماتۆری زۆر دزی، یعنی ناماتۆری. ئەو سەرەمەزرایانە دەبەر چی دەدزی؟ بە پارەیەوە. دەبردە چێندە؟ سناعا. سناعا؟ بەڵێ. لێن دەفرۆشت؟ بەڵێ. بە چەندی؟ تەنی بە 180 و 190. 180 و 190؟ بەڵێ. باشە، ئەتوو دەری یەکەم جارە ئەو دزیەی دەکەم. بەڵێ. شەش سەرەمەزراش لە ناو ماتۆڕەکەیە. بله. کو دزانی تنی بونده و کو دزانی لو شونج دفروشه. خد لگم. اگه پیشتر اگه پیشتر دزیت کرد نکردی. خد لگم. شم کرد ایشی هست نمی کرد لگریان. ای. هست نیست من دکری و. دکری دت افروش. بله. پیشتر. بله. دستان دزی و دستان فروش. نه. پیشتر. باز کم است. دیما کری. ادی کو دستان دزانی لس نعاید فروشی و تن اون تنی اون دیدکا. اگه پیشتر شکید ندزیگی و یکم زار مام یکم زار نیاد زیاده دل چند زار دزی چکا زور سرمزار نو شاری حولی دزیگی باشا لبر چه او سرمزار ندزیگ نه دزانی او مود چی حکمتی ها باشا بسندی حکمت لسریتی دزانی بسند دفروش ست چلو بسندی؟ ست و هشتا هزار؟ نه تنی ست و هشتا ست نوات ست و هشتا ست و نوات هزار رین ست و هشتا هزار منی؟ بله هر سرمزره یک چند چیلو بود؟ پنزا شش سرمزره دکر شیست هزار دیگر بله وی یا نه؟ وی باشه رو نازه مالی حکومت مالی خلکه یک اک بیر در دابیتن اگلی نبی سرمزره یک دزره یک برتو و کوتر نایو ازیت بخوا ها؟ غرد بیر لوی نیاکه ایوا؟ غرد بی ها؟ غرد بی؟ بله باش پشیمانی لو کاری کرد تو که دیتر؟ بله